ئەم کاتتان باش ئەزیزان، ئەمەوێ ئێستا بۆرەك ئامادە بکەم. هەویری بۆرەکەکەش ئامادەکەم و پاشان بۆرەك دروست بکەم بە قیمە، یاخود بە پەتاتە بێ، یاخود بە پەنیر، یا بە هەرچیەکە پێتان خۆشە. من هەمیشە ئارد بۆ هەر شتێک بەکاری بێنم ئەی بێژمەوە پێشتر، و بە شێوەیە لە کیسەکەش دامناوە، چونکە زۆر جارە پرسن کە من چ ئاردێ بەکارێنم. من هەمیشە لێم ئاردەی لیدڵە کڕم، ئەمە لە لیدڵ کڕیمە بۆ کەسانی لە ئەوروپا. ئەمە بەدەستی من زۆر باشە و ڕاهاتوون لەگەڵی. ئەتر ئاردی سپی بێ، ئۆژەکەوێتەوە سەر ئارەزوی خۆتان. سێ کوپ ئاردم پێویست دەبێ. خۆی بێژانەوەی ئارد بۆ نمونە، ئەگەر بۆ کێک ئاردەکە بێژیتوانێ، کێکەکە زۆر بە جوانی بەرزەبێتەوە ناکەپێ. بۆ سەمون هەروەها بۆ هەر شتێک بێ، بەڵام من ڕاهاتوم حەزەکەم بۆ هەموو شتێکاتێ خەمیرە بکەمەنە ئەو هەویرەوە، یاخود نیکەم، یاخود بە هەر جۆرێک بۆ هەر شتێکم بێ بۆ ئاردە حەزەکەم بیبێژنەوە. ئەمە سێ کوپ ئارد. ئەم بۆرەکە لەبەرەوەی من ئەمەوێ هەویرەکەی ناسکو ڕەخ دەرچێ، وەکو ڕەخ مەبەستم نەرم نەبێت، وەک سەمون ناسک بێ، وەکو نانی پاقلاوە بێ. لەبەرەوە جگە لە خوێ ئاو ئارد هیچی تێناکرێ و هیچی تێناکەم، بەڵام ئەگەر بتەوێ هەویرەکەی نەرم دەرچێ وەکو سەمون دەرچێ، ئەوە پێویستەکە خومری تێ بکەی، یا شیر یا هێلکە، ئیترەوەکە ئەبێ بە هەویرێکی جیاواز. خوێکی پێویست بۆ ئەو سێ کوپ ئاردە تەقریبەن کەوچکێکی زەڵاتی پێویستە، واتە کەوچکێکی سووک، کەوچکێک لە کەوچکی چا گەورەتر. لێرە ئاوی شلەتێنم حازرە، ئاوم گەرم کردو، ئێستا سارد بێتەوە کەمێ شلەتێن بووە. یەک کوپ بەکارێنم جارێ، واتە بۆ سێ کوپ ئارد یەک کوپ ئاوی شلەتێن. بیسمیللا. لەبەرەوەی کە من هیچ شیر، هێلکە، زەیت، کەرا، هیچ جۆرە شلەمەنیەکم بەکار نێناوە لە دروستکردنی هەویرەکەیە. لەبەرەوە کوپێک ئاوی پێویستە، لەوانەیە زیاتری بوێت. هەبێ جارێ تێست دیکەین، و ئاردیش بۆ ئارد فەرقەکە، لەوانێ و ئاردی تۆ بەکارێنی جیاواز بێ، کەمتری بوێت. بۆ ماوەی دە دەقە بەعجانەکە تێکی ئێم ئەشتوانن بەدەست، زۆر زۆر جوانەتوانن بیشێلن. من جاران هەر بەدەستم شێلە، زۆر جوانیش دەرەچوو، هیچ کێشەی نییە. بگرە هەندێک کەس واڕایەت کە هەر بەدەستی خۆی هەویرەکە بشێلێ. پێ خۆشترێتە. هەویرەکەم زۆر زۆر بە جوانی ئامادە بووە، هەویرێکی نەرمی جوانی لە دەرچووە. ئەبێ کە ئاوا ڕاتکێشانە قرتێ، هەویرێکی واتە پارچە پارچە نەبێ لە یەک بەو شێوەیە، ئەتوانی بەدەست زۆر لەوە جوانتریش بیشێلی ئەگەر ئاجانەت نەبێ. ئێستا من ئەمەوێ یەکسەر بیکەم بە گونک و داینێم تاکو ئیسراحەت بکا. لەبەرەوەی ئەم هەویرە هەڵهاتنی نییە، چونکە خمریتیان نیە تا هەڵبێ، هەروەوەی ئەڵێ ئیسراحەت بکا. لێرە چی پێویستە؟ ئەتوانن لە کەرەیە، ئەتوانن لە زەیتە، ئەتوانن لەم ڕۆنەیە هەویرە گونکەکان دابنێن بۆی ئیسراحەتکە. لەبەرەوەی من زۆر حەزمەتامی ئەم ڕۆنەیە بۆ بۆرەك، بۆ زۆر زۆر خواردن بەکاری ئەهێنم کە بەڕاستی تامێکی خۆشی هەیە. یەک کەوچک لەم ڕۆنە، زۆر زۆری ژنا، یەک کەوچک لەم ڕۆنە ئەتوێن مەوانێ ئێستا.
یک کوچک لورانه توینی نوانه لگل زیتیش بکاره هنم بوی که آرانه تمیز زور زوره بطنی اوه نبیه زور دوایی لیبود نیجا کم هاوریم براستی زور جار انوسن بوم که باش لشتکان حالی نبینی یا نیبینین براستی ببونی بچوکی شوی نکم آنه نزانم کامره که لیکیو دانیم زور زور کشم لگل اوه هیا همو کان ترکلم سر بو او سر هموی چوار متره براستی زور زور جیه کم کما لی او چوار متره یا سلاجه شیتیه یا طباخیشا مایکرو یا نو مخسلکه یتی یعنی جیه کی زور زور بچوکم هیا با درست کردنی خوارد نکا کمان تو ایوانه استا نزیتی تیه کلکین و که تیشم توانیم تنها به زیل او ایشه کن و تا پیویستم به او رونه نیا یا خود بکره هر چیه که حستن لیتی استا من ایکم بچن گونکه گونکه کنیش اتوانیم به بچوک بچوک بی که دعایی که ایشه کت تپیه کر و تا گونکی بچوک بچوک بگریم اشتوانی بی که تی یک گونکی گوره یا دوسی یکی گوره او اکوه تو سر ارزوی خودن بو هر کسی کش که انوسی دوی او چوره به تو زور زور خواردن چوره ام باره که با شیوه اکره چوره بله اگر بشتوی به چوری نیکید و تابلی کمتر برون بکارینم رقبه تو دوی زور وکو رقبه تیتی وانی که ناسک بیتو بخوره برون ناسک بیتو ام خواردنا چون که هویره کشی هیچ چی تیه نکراوا و تا هیچ هلکا شیر خمره هیچ شی که تیانیا زور زور رقبه تو خوشنیا بز ایستا که با رون زوره ای که ناسک بیت زور ناسک بیت اگر دیار بیت زور زور هویره که جانو اتراحت بدست معانی بوشوی من همو یکم بگونک دانیم با ماوی نیو ساعته تا کو به استراحت استراحت که دوی بتوانم به آسانی بانی که موانه تا قیمکی با حاضرکم یا خود بتاته هر شده که پیت خوش به با نواقی اماده که اتوانی بوشوی گون که کنددنی لیلو نگی به سریا دانی تا استراحت که بابا عزیزان استامن حویرکم کردو با گون کو آماده و لیرا زور به جوانی استراحتی کردو جوانی بانی که اینو با آسانی قیمه کش مینا آوا تنها لگل خوی خویم پیو کردو لنا اون تاویتا کو بارون و آوی خوی و حل کزا و از آوی تیانا ماوا لبر قیمه که زور و شکب و رونه کی زور کمی آوا توانه لبر آوا پیویستکا کمی رونی بوزیاب کهیم با اوی که کرسکا این تیاسو کنوانه دو کوچکلم برانی با پکاری نو باشه و یا هم کیم کی تیاس سر کی نو جان و پیازو کاروزی شدی اکمل و کو بهاراتیش پیم خوش زیری با پکار بینم دبیری که زیری اگر کیم کش بونی هب بونی نهاله خوش با باره و کو بهارات اکیو تو سر آرزی خوتن هر چی که تا خوش بیتان اویتی بکن اما بیبری زور تونه کمی کیلو بیبره با تیتم و اما بهاراتی کفته هل ناو پاکت سوزکان های مارکت کن و لوانش کل اروپا جنلی عرب دست کبی دوکان شرق کن بابلی زور تامو با نکتی خوشی و یا با کوبه اتوان بکاری بین با کفته اتوان بکاری بین با بورک اتوان بکاری بین بود چه که پیتان خوشا کامو بونی که زور خوشی هیا ایتیر به عرضی خودتان اتوانین کاری یا خود هر به عرضی که تیر که پیتان خوشا بوی زیاب کن بلا من ام جاره پیم خوشا تنها اوانی به عرضی کن و خوشم پیشکی تیر کرده با بوی قیمه کرده قیمه که اتامو دیگه پیازیش او دو پیازی بچوک بو بوم بود کردوا ایتی را که تو سر عرضی خودن پیاز تماسه بیبه دوشال
یاخود هر عوام و کمین تنها پیاز و کروزی که کن آش کروزی جمیده که پشتل ایشم دن آب و کچون خدمت جمیده بودم کجا باشه مثالی گرین که کو جام پیاز که سر بیتوانه که پیاز که سر بو پاشان کروزی که کن و آماده به بوی که باره که کمان بگه نباره که کم اشتوانن در جهتی تکالیم پتاته بکلینن پشان وردی کن اخو لرنی بن یا بیشلن بطاوی وکو هیلی کلیب کن سوزواتی تکال کن بروکلی تکال کن یا خو کروزی تکال کن پیازی تکال کن به ارزوی خوزان اتوانن پیاز دو دوشایی لرون ابو سوب کنوانو لگه بهاراتا او تکالی پتاته کلاوکی بکنو به اکو بیشلن رگه زور زوره با دروز کردنی بارد هر چیه که خود پید خوشه اتوانی بکاری بینی اتوانی تنها پنیر بکار بینی با ام بارکش با ام هیویره جواتا اتوانی پنیر لگه سازوات تکلتی اتوانی جوزر و پتاته به اکو تکلتی وکو تیم اتوانی پتاته به سرکراوی نگ بکلاوی به هر جوری که پید خوشه اتوانی بارک اماده بکید بلام گرین او اگر لما لو بخود هیویره که دروز کرد اگر پی هیری تی ناسک درچه و که هیری پاکلا و که هیرانی دره و بیم اوه پی سکت بل شوه آماده که تو و که ایسه کردومو با شوه که خیر فرنوانی و که اینا بازار داره چه و تانیکی زر خوشی اده ایسا که پیازه که جان سر بانه باشن که روزه که کم اوش کمه سر بیت آنه لگلی باشن آماده که بله عزیزان ایسا قیمه که من حاضره و هبیده کش زور به باشتی اصراحتی کردوام قلبه کم دانا و که دوائی بکم فرنکه وانه در اوش به عرض خودان هرچی که بردستان بو شتی که تیجه بکوانه زور زور هبیره که به هواشو به نسکی تنگه که نوانه نه به زور ازیتی بین نه به بقایی بکین تر هواش هواش اگر درا به دست ما نوانه خیره پینه یکی نو بوی که درانکی زور نبه بم شوه زیادتر گوری بکنه و تنکی بکنه آنه بارکه که نسک دره به اگر پیشتان ورده بید زور زور اگر زور زور تنکی کنه و گوری بکن بارکه که دوهی به دستان و ورده بید وقت پاکلاوه زور خوشه به اگر بتانه ویلی نید او آقا نبید نانه که زور زور گوره بکن ببینین لیره زور زور تنک بوتوانین حکوتیشم به عرضی خوطان بزده زور به هواشی رای کشم بوشی و یک دیاره زور زور تنک بوتوان
بۆ شێوازی نەخشوینی زۆر زۆر شێوازی جیاواز هەیە، توانی بە ئارەزوی خۆت بە هەر شێوەیەک ئەیکەی. من ئێستا ئەمەوێ بم شێوەیە دانە دانە ئاوا بچوک دێنێ. خەمیشتان نەبێکە لەبەر چەوری، چونکە ئیتر زۆر لەوە زیاتر چەور نابێ، بەڵام بەڕاستی ئەو ڕوانی پێویستە، ئەم ڕوانەی پێویستە، چونکە ئەگەر وانەبێت ناسک دەرناچێ. ئێستا من ئەمە یەکەیەکە داینێم، ئەشتوانم بیکەم بە یەک دانەی گەورە، واتە دانەی لە ناوەڕاست دانێن، و پاشان بۆی زیاکەم، بۆی زیاکەن تا ئەبێتە دانەیەکی گەورە. ئیتر بە ئارەزووی خۆتان بە هەر شێوەیە کە پێتان خۆش بێ. ئێستا یەکەیەک ئاوای بۆ شێوەی لێ یەکەم. بەڵێ ئەزیزان، ئێستا بەو شێوەیە خستمەتە ناو فڕنەکەوانێ. من سێ دانە لە بۆرەکەکانم بە پەنیر ئاوادە کردووە، واتە بەس پەنیر، پەنیری پیزاو تێکردووە، هیچ تەکەڵی پەنیرەکە نەکردووە. ئەو سێ دانەیە کە پەنیرە، ئەوانی تریش قیمەیە. پێویست ناکات لەسەرەوەی هێلکە ڕۆن هیچ شتێکی لێبێ، لەبەری بخۆی بەشی پێویست چەورە و هیچی تریشی ناوێ. ئێستا لەناو فڕنەکەیە سەرە و ژێرە مەدا گیرسانوون لەسەر 180 و فڕنەکەی من پانکەی هەیە، ئەو پانکەی کە لە یۆ دیارە، پانکەکەشم بۆ داگیرسانووە بۆ ئەوی هەموو سەر و ژێر و قەراقەکانی وەکو یەک ببژێ. لەناو فڕنەکەیە بێ بۆ ماوەی نیم سەعاتێک، پاشان ئامادە بخۆن. بەڵێ ئەزیزان، بەو شێوەیە بۆرەکەکەمان ئامادە بوو لەگەڵ زەڵاتەیە و کەچوو بوو. بە هەر شێوەیە پێتان خۆشە، پێشکەشی کەن، زۆر زۆر ناسک و جوان دەرچووە. بەو شێوەیە هەم قیمەکە هەم پەنیرەکە سەر و بنی زۆر بە جوانی سوور بۆتەوانێ لە فڕنەکەیە. وەکو ئەبینن ئەتوانن لەگەڵ هەرچی کە پێتان خۆشە بیخۆن، ئەتوانن هەرچی کە پێتان خۆشە بۆ ناوەکەی بەکاری بێنن. واتە من قیمەم بەکارێنا لەگەڵ پەنیر. ئێوە ئەتوانن مریشک لەگەڵ چەند کەرەستەی بە ئارەزووی خۆتان تێکەڵی بکەن، یاخود گۆشتی بۆ وردورد بکەن و بۆی سوور بکەنەوە، یاخود قارچک و سەوزەوات بێت بەتەنیا. هەرچی کە پێتان خۆشە ئەتوانن بۆی سوور بکەنەوانێەوە و بیکەنە ناوەکەی. لەگەڵ ئەو شەربەتە سێوە تامێکی زۆر خۆشی هەیە، ئەو شەربەتەش کە پێشتر لە پێیجەکە ئامادەم کرد، هەر سێوە و ئەیی لە عەسارە و پاشان ئەیکوڵێنی لەگەڵ زۆربەی ژەمەکان تا دەتوانن بیخۆن. لەگەڵ هەموو خواردنێک خۆشە و زۆر بەسوودە شەربەتی سێوە بخۆی لەگەڵ خواردنە، و ئەمە زۆر زۆر تەبیعیە. بەس سێوە و هیچی تریتیانی لەبەرەوە بەڕاستی تامێکی خۆشی هەیە. بە هیوام سوودی لێ وەرگرم، بە هیوام تاقی بکەنەوە و بەدڵتان بێت.